بینەرانی خۆشەویستی بەرنامەکانی تەلەڤیزیۆنی کۆمەڵا سڵاوم کاتتان باش. خۆشحاڵم کە لە بەرنامەیەکی تایبەتەوە دێمە لای ئێوە خۆشەویست. ئەزیزان، وەک دەزانن لە ماوەی ڕابردوودا کۆمەڵی بەرنامەمان سەبارەت بە چۆنیەتی ئامادەکاری بۆ کۆنگرەی نەتەوەیی کورد کە نزیک بە یەک مانگە ئامادەکاری بۆ دەکرێت بە ئاگاداری ئێوە خۆشەویست گەیاندووە. هەر لە درێژەی ئەو ئاگادارکردنەوەوە بۆ ئاگاداربوونمان لەسەر دوایین زانیاریەکان لەسەر چۆنیەتی بەڕێو بردننی و بەڕێوچوونی کاری ئەو کۆمیسیۆنە 21 نەفەرەیە کە هەڵبژێردرا بۆ ئامادەکاری بۆ ئەم کۆنگرەیە، داوامان لە هاوڕێی ئەحمەدی ساڵحی، یەکێک لە ئەندامانی لێژنەی ئامادەکاری بۆ کۆنگرەی نەتەوەیی کورد کردووە کە لەم بەرنامە تایبەتەدا لەگەڵمان بێ. تکایە ئێوەش لە درێژەدا هاوڕێی ئەم بەرنامە تایبەتە بن. هاوڕێی ئەحمەد، سەرەتا زۆر بەخێرەتنتان ەکەم بۆ ئەوەی کە مەجال خۆتان نیە اختیارم بەرنامەیەوە لەگەڵمان بەشدار بوون. پێم خۆشە یەکەم پرسیارم بەوە دەست پێ بکەم کە دەنگۆی ئەوە هەیە کە کۆنگرەی نەتەوەیی گوایە دوا کەوتووە، ئەمە چەنە ڕاستەوە هۆکارەکەی چییە؟ زۆر سپاس. منیش سڵام هەیە بۆ بینەرانی تەلەڤیزیۆنی کۆمەڵا. واقعەت ئەوەیە ئەو دەنگۆیە دەنگۆیەکی ڕاستە واقعیە، کۆنگرە دوا کەوتووە و هەروەش چاوەڕوانەکرا. ئەگەر بیرتان ما بێت، جاری پێشوو کە قسەمان کرد تەوزیحماندا کە کلن پەلە پرۆزەیەک بە کارەکانیانەوە دیارە. جەهەتێک هەیە کە یان زۆرتر پێیان وایە کە هەرچی زووتر بەڕێوە بچێ باشترە. ئیستیدلالیان وەزعی منتەقە و ڕۆژهەڵاتی ناوەڕاست و ئەو هەلومەرجەیە کە لە کوردستان لە ئارادایە، بەڵام قاعەتەن و هەروو کاتیش مەعلوم بوو کە کۆنگرەیەکی ئاوە کە کوردانی هەر چوار پارچی کوردستان تیدا بەشدار بن بە پلە ناگیرێ. ئەوە ئامادەکاری دەوێت، کاتی پێویستی دەوێت بۆی کە بتوانی کاری باشی بۆ بکەی، دەبێت مەجالی باشە بێ. ئێمە هەرو کات پێداگریمان کرد لەسەر وەختێکی چەند مانگە، لانی کەم دو سێ مانگی کە دواکەوێ، بەڵام باتەوجو بووی کە زۆرینە پێیان وا بوو دەبێت زووتر بگیرێ، مەجالێکی زۆر دووریان دیاری نەکرد. وی تقریبەن حدودی کەمتر لە مانجێکی ژما بوو بۆی کە کۆنگرە بگیرێ. ئێستا وانە ماوەزعەکە، ئێستا کە چوینە زەریانی کارەکانیەوە، بۆ هەمووان ئاشکرایە کە ئەو کاتای دیاریان کردووە کاتێکی کەم بووە. ناتواندرێ بەو ماوەکەمە کۆنگرە بگرن. گەرواش بە سادەیش چاولەکەی حزبێکی سیاسی بە تەنیا کۆنگرەیەک بگرێ، دو سێ مانگ کاری دەوێت تا پرۆسەی تەدارککەی ئامادە دەکا، هەتا کاروبارەکانی ڕێکدەخا، هەتا گڵاڵە و گزارشەکانی بۆ کۆنگرە ڕێکدەخا. قاعەتەن کۆنگرەیە کە لەو سەتحەدا و بەو گەورەیە و هەر چوار پارچی کوردستان و ئەو هەموو گرایشاتە جۆرا و جۆرە و باوجودی هەموو اختلافات و ناکۆکیەکانی کە لە ناوجەرانی سیاسیشدا هەیە، لە ماوەیەکی کەمدا ڕێک ناکەوێت. لەبەرەوە تەسلیم گیرا بە دواکەوتنی، بەڵام باوجودی ئەوەی کە ئێستا خودی ڕۆژەکە هین هەیە لەسەری، بە تەشیری نەبراوەتەوە چ ڕۆژێکە. هەر لەبەرەوە من باش نیە لێرە بڵێم فلان ڕۆژە، بەڵام ئەو ڕۆژەش ڕۆژێکی زۆر ئەوە نییە کە بتوانی بازم دڵنیابی لەوەی کە دواناخری. هێشتا پێت وایە کە هەر زووە بە دڵنیاییەوە باتەوەجو بە و ئیستدلال و تەوزیحاتی کە بە کورتی ئێستا حەزم کردی، کۆنگرەیەکی لەو جۆرە دەبێ مەجالی باش هەبێ بۆی کە خەڵک لە وردەکارێکی بزانی. لەسەر ڕێژەی ئەندامانی کۆنگرە و بەشداربووان یان میوانەکان کۆنگرە بەکوێ گەیشتن؟ پێشتر وتان بین 500 تا 600 کەس ئایا بەشدارە بنەوەنە. پێم خۆش بزانم دوایین زانیاری کە بە بینەرانیان بەرنامەیە بدەن سەبارەت بۆ ڕێژەیە. ڕێژە دیاری کراوە، بەڵام بە واقعی دا بەش نەکراوە. دیاریکردنەکە یانی ئەوی کە چەند کەس بەشداری کۆنگرە دەبن، دانێراوە کە 600 کەس. 600 کەس خەڵکی کورد لە هەر شوێن وەکو ئەندام خاوەن ڕێی لە کۆنگرەدا بەشدار دەدرێن. هەروەها 300 میوانی دەرەکی خارجی. بەڵام ئەوەی کە دابەش نەکراوە منزور 600 کەسەکەیە، کە ئەوەی کە ئەوە چۆن دابەش دەکرێ،
محیارەکانی چن بۆ دابەشکردنی هەر کەم لە پارتەکانی کوردستان بە چه ڕێژەیەک بەشداری دەکەن لە کۆنگرە. ئەوە هەتا ئێستا باوجودی ئەوەی یەکێک لەو بەحسانە بۆ کە زۆری قسەلە سەر کراوە، زۆر جار بۆتە دەستوری جەلەسە، بەڵام تا ئاخرین جەلەسەشمان لەسەر ئەوە ساخنە بووینەوە. پێشنەهاداتی جۆراو جۆر کراوە، دیارە بەداخەوە هەدەفی جۆراو جۆریش هەیە لە بۆ هەژمونی خۆداسەپاندن بەسەر ئەوەدا ڕەنگ دەداتەوە لەو ڕێژەیەدا وەختی پێشنەهاد هات تکان دەبینی. ئیستا لەهایەک دەکرێت کە مەسەلەن ڕەوشی کوردستانی تورکیە پرۆسی ئاشتی لێیە، سووریا شەڕی لێیە، بەرحاڵ لە کوردستانی عێراق حکوومەت هەیە. زۆرتر ئەو ئیستدلالە لە نهایەکەوە دەکرێت کە بڵێن هەدەفیانەوە بێت کە بە حساب باتۆجو بووی کە ئەوەی کە پێڵێن ڕۆژهەڵاتی کوردستان کوردستانی ئێران هیچ کام لەوانەی نییە کە بێ ڕێژگەی کەمتر بێت. منتهای مەش ئیستدلالمان هەیە کە حکوومەتی چیهار لە ئێران حاکمیت دەکات، ئەو حکوومەتە لە هیچ جنایەتێک دریغی ناکە، بزتنەوە شۆڕشگەران، ئەو بزتنانەی کە لە ئارادان بزتنەوەی کرێکاری، بزتنەوەی ژنان، بزتنەوەی دانیشجویی خوێندکاری، بزتنەوەی شۆڕشگێڕانی خەڵکی کوردستان بە پانای هەموو کوردستان خەریکن فعالیت هەیە، فعالیت دەکرێ و هەڵسوڕاوانی ئەو بزتنەوانە دەگرن، زیندانی دەکەن، تا ئەعدام دەکەن. کەوابێ ئەوە خاڵکی بەهێزە کە دەتوانێت ئەگەر وا بێ ڕێژەکەن لەسەر ئەو قرارە بن ئەوە دەخیل بێ. پێشنەهادی ئەوە هەیە کە لە ڕووی جەمعیەت بێ، لە ڕووی ڕێژەی دانیشتوان بێ، لە ڕووی محیطی جۆغرافیایی بێ. پێشنەهادی ئەوە هەیە کار ئەو مەحیارەی کە ڕۆژی یەکەم لەسەری بۆ لیژنەی ئامادەکاری بە تەواوی گەیشتووین، شەش کەس بۆ کوردستانی تورکیا، پێنج کەس بۆ کوردستانی ئێران، پێنج کەس بۆ کوردستانی عێراق، چوار کەس بۆ کوردستانی سووریا و یەک نەفەر بۆ کۆنگرێنتەوەی کورد کە زووتر لە بروکسل جیراوە. لیژنەی ئامادەکاری نامەیەکی بۆ پەرلەمانی تورکیا نووسیوە کە پشتگیری لە پرۆسی ئاشتی بکات. لەو نامەیەدا ئەم لیژنەیە پشتگیری پرۆسی ئاشتی لە کوردستانی تورکیا بکات. ئێوە دەنگتان بۆ نامە نەداوە، ئەم جیاوازی هەڵوێستەی ئێوە هۆکاری چییە لەگەڵ نووسینی ئەم نامەیە؟ کلەن دەتوانێت ئەوە یەکێک لەو خاڵە خلافانە بێ کە هەر لە سەرەتاوە تا کۆتایی کۆنگرێژ بە بڕوای من خاڵی مورد اختلاف دەبێ. ئەویش ئەوەیە کە یەکەم ئیستدلالمان کە دەتوانێت ئیستدلالێکی زۆر قوی نەبێ ئەوە بووکە ئێمە خودی کۆنگرە نین، ئێمە لیژنەی ئامادەکاری کۆنگرەی پێمان سپێردراوە کە کاروباری ئامادەکاری بۆ کۆنگرە فراهەم بکەین و ڕێکخەین و تەدارک ببینین، نەگەوەی کە قراری سیاسی بدەین. خاڵی مخالفەتی سەرەکیمان ئەوە بووکە دەوڵەتی تورکیا ڕازگۆ نییە لە پرۆسەیەکی بنێو ئاشتی کە ئێستا دڵیان پێخۆشە و بەرحاڵ باسی دەکەن. ئەنی بۆ دەبێ خەڵکی کوردستان نامەی ئاشتی بۆ دەوڵەتی تورکیا بنێرێ؟ ئەنی ئەوە دەگێنێ کە گوایە هەتا ئێستا ئێمە ئاشتی خواز نەبووین، هەتا ئێستا ئەوە دەوڵەتی تورکیە بووە لە ئەنگری ئاشتی بووە و ئێمە لە ئەنگری شەڕ بووین و تازە بۆ گەیشتووین کە نامەیەک بنووسین بە دەوڵەتی تورکیا و داوای ئاشتی یا سوزان داوای سەرفی نەزەری لێ بکەین. یعنی ئەوە وەزنی ئەو کۆنگرەیە و وەزنی خەڵکی کورد و وەزنی بزوتنەوەیەکی کە لە ئارادایە بۆ گەیشتن مافەکانی خۆی دێنێتە خوارێ. هەتا ئەم دقا ئەوە دوژمنانی خەڵکی کوردن، داگیرکرانی کوردستانن، ئەو حکوومەتان کە خەڵکی کوردیان پارچە پارچە کردووە، خەڵکی کوردیان کۆمەڵکوش کردووە، خەڵکی کوردیان قڕ کردووە، خەڵکی کوردیان جینۆساید کردووە، خەڵکی کوردیان کیمیا باران کردووە، ئەشکەنجە کردووە، زیندانی کردووە، ئێعدام کردووە. باشە، دوای ئەو هەموو ناحەقیە، ئەو هەموو تاوانەی کە دەرحەقی کراوە قابلی قبولە یا محقولە، ئەتوو ئێستا هەستی
داوای ئاشتی لە حکوومەتانە بکەیت بۆ ئێمە چونکی لەگەڵ خودی ئەم جهەتە مخالفین لەگەڵ نووسین هانامەیەکیش مخالف بووین و ڕێیمان پێ نەداوا ئێستاش مخالفین و تأکید و ئیستاریشمان لە کۆمیدیا ئامادەکاریش ئەوەیە کە سەرفی نەزەر بکات لە ناردنی هانامەیەک هەر ئەم لێژنەی ئامادەکارە قەرار بوو لێژنەیەک هەڵبژێرێ کە بڕۆن سەردانی کوردستانی سووریە بکەن و راپۆرتێک لەسەر ئەوەی کە هەلومەرجی ئەوێ چۆنە ئەم داخستنی مەرزەکە بەڕووی خەڵکی ئەوڵە ئەو بەشە لە کوردستانە کراوە لەلایەن هەرێمی کوردستانەوە بەکوێ ئەگات دیارە ئەو دەنگۆی ئەوە بووە کە لێژنەی گیوایش بڕوات پێم خۆش بوو بزانم کاری ئەو لێژنەیە بەرەو کوێ گەیشت ئایا ڕۆشتوون یان چی بۆ کراوە بەرحاڵ هەموومان ئاگادارین کە ڕۆشێکی یا وەزئیەتێکی تایبەتی لە سووریا هەیە سەرۆکی هەرێم داوای لە لیژنەی ئامادەکاری کۆنگرە کردبوو کە کۆمیتەیەک یا لیژنەیەک دیاری بکەن ئەو لیژنەیە بچێ سەردانی کوردستانی سووریە بکە لە وەزئیەتی خەڵکی کوردی سووریە تێبگا و گوزارشێک کە ئامادەکار بهێنێتەوە دوجار لە ڕۆ گوزارشە چ پێویست بوو بۆ کوردی سووریە بکەن قەولیمایاندا بوو کە هەرچی پێویست بێت بۆ هەر کۆمەکێک پێویست بێت بۆ خەڵکی سووریە بیکەن دوای بەحس و مناقشەیەکی زۆر لیژنەیەک دیاری کرا لیژنەیەک دیاری کرا بەڵام تا ئەو دەقەش ئەو لیژنە نەیتوانیەوە بچێ و نەچووە و ئەوان شەرتیان هەبووە بۆی کە ئەو لیژنەیە بچێ شەرتەکەشیان ئەوە بۆ کە دەبێت مەرزەکە بکرێتەوە جاوکەرتەی بچن هەرێمی شەرتی خۆی هەیە ئەویش دەڵێ ئێوە بەیەکەوە ڕێککەون هاوکاری بکەن بەیەکەوە تا مەرزەکە بکرێتەوە لیژنەی ئامادەکاری بۆ ئامادەکردنی راپۆرتە جۆربەجۆرەکان بە کۆنگرەی نەتەوەیی کورد چەند کۆمیسیۆنی هەڵبژاردووە ئەم کۆمیسیۆنانە کاریان چییەوە وەک ئێوە ئاگادار بن کاری ئەم کۆمیسیۆنانە بەکوێ گەیشتووە چییان کردووە لە ئیدامەی پرسیارەکەی پێشترتدا من پێم باشە ئەوشت ئەرز کەم کە ئێمە لەوێژدا جاتێکی ڕۆشنمان تاقیب کرد ئەویش ئەوەی لە ڕوو گزارشێک کە هەموو لایەنە سیاسیەکانی کوردستانی سووریە لە ئارادایە ئەویش خەڵک برسین ئەگەر گەنمیان هەیە بەرحاڵ ئاشیان نییە بۆی کە بیکاتە ئارد ئەگەر ئاردەکە جێبەجێ دەبێت ئەو کەرتەی گازیان نییە یان سەمورخانەکانیان ناتوانن ئیش بکەن و خەڵک برسی دەمێنێتەوە بەو دلیلە ئێمە پیشنهادمان کردکە بەر لە هەموو شتێک کێشەی برسیەتەکە چارەسەرکەی بۆ چارەسەری کێشەی برسیەتەکەش ڕێگاچارە ئەوە بوو کە مەرز بکرێتەوە کە مەرز کرایەوە چ ئەو کەرەتەی ئێمە لیژنەیەک دروستکەین نەک پسێ بۆ تحقیق لەسەر وەزئیەتی سووریە و ئەوی کە چەندە خەڵک کوژراوە ئەوە چەندە ڕاستە لیژنەیەک دروستکەین کە بتوانێت لایەنە سیاسیەکانی ناکۆکی کوردستانی تورکیا پێک بێنێ ئەو پێشنەهادە باوجود ئەوەی کە مخالفەتێکی جددی لەگەڵ نەکرا بەڵام کەماکان ئەویش هەر جگای خۆی ماوەتەوە و بە جگایەک نەگەیشتووە مندا پێم خۆش ئەوەش بزانی کە ئەو یەک دوو ڕۆژە خەڵکی زۆر لەو سنوورەوە پەڕیونەوە و بە هەزاران کەس هاتوونە هەرێمی کوردستان لە ڕابتە لەگەڵ جوابی پرسیارەکە سەبارەت بە ئەوەی کە لیژنە کارەکانی خۆی چۆن سازمانداوە هەر وەکو کتت هەشت کۆمیسیۆنی ڕێکخستووە هەشت کۆمیسیۆنی پێکهێناوە ئەو کۆمیسیۆنانە هەر کامیان بەجیا خەریکن گەڵاڵەی خۆیان بۆ پێشکەشکردن بە کۆنگرە ئامادە دەکەن ئیشک لەو لیژنانە ئەو لیژنەیە کە گەڵاڵی سیاسی قەرار ئامادەکە دارە تا بیستی مانگ تا بیستی مانگ هەموو کۆمیسیۆنەکان کارەکانی خۆیان تاو کربێ گەڵاڵەکانیان مەکتوب کربێ و تەحویلی کۆمیسیۆنی ببوورە تەحویلی سکرتاریەتی لیژنەی بدەن ڕۆژانی 28 و 29 سی مانگدا نەراوە بۆ کۆبوونەوەی ئەندامانی لیژنەکە بۆ بەڕەستیکردنی نهایی ئەو گەڵاڵانە و ئیتر لەوێ ببنە گەڵاڵەی لیژنەی ئامادەکار و
آماده بن بو پیشکش کردن با کنگره نتوی بله او کمیسیون اگه انتر کمیسیون اکانی تریش ایچن پرستنی روایه کوملگی آزاده کمیسیونی پرنسی به هاو بشکانه کمیسیونی راگیندنه کمیسیونی کلتور و زمانه و کمیسیونی اداره کنگره که همو کمیسیون اکان اندز بکار بون بشکل او کمیسیونانه کارکانیان گیشتو تا کتاییو گلالا که هن آماده یا بشیشن لن بردوامن یعنی لنوراستان یا سوزانم یک کبونی یک دو کبونی هن ماوا بلام همو او کمیسیونانا تا بستیمنگ روژی نهایی یا نبوی که دیبه کارکان یا تاو کربه او کمیسیونی داره کنگره چیه کاری چیه آیا بوام کنگره یا دروش میگی تایبت دان را و لوگوی کی تایبتی های کل راجعه نگانو در که بی. بله لحظه زوری که توضیح داد اداری کنگره اول لخود دگری. یعنی لوگوی کنگره او کمیسیون دیاری دکه آماده دکه که اداری کنگره پیش بیاد را و شعاری کنگره و به اضافه ترتیبی جگاو رگاو سالونو شوینی کنگره و امنیتی کنگره و دعوت کردنی میوانکان و جگاو رگان بو فرهم کردن و برحال عبوری کنگره و یعنی همو اوانه لعهده کمیسیون اداره کنگره منتها سبارت بلوگو اوان چندین لوگو یعنی هنو بو لجنه آمده کاری پیشکشیان کردوه و لجنه بریارده ده لسر چشتیک بیت لوگوی کنگره لآخرین جلسه که روژی حفده مانگ بومن لسر بشی لوگو او لوگو یعنی که ایره درابون قصه کراوه لوگو یک ظاهرن کودنجی زیادری لسره اتا ایستا هیچ کم لوگو کن نبونه لوگوی کنگره که لجنه برگاری نهایی لسری اندابه بلام لوگو یک کودنجی زیادری لسره منتها لنظر ایم و اشکالی هیا ایرادی تیدایا جدا جدا لگل لوی دفاع من کردو قسمان لسری کردو مخالفتی من کردو و دوینش که چوینه و با کمیسیونی پرستنی را کبونوان هبو لیوش لگل اندامانی او کمیسیونه و زاره که دیگه لگل همو او اندامانی لجنه آمده کاری که چاون بیان که یاد آوریم کرد که او لوگویا باشنی لوگوی کنگرین تویی بی حالتی چی هی که زورتر لوگوی یا لآرمی جمهوری اسلامی داده شد. اینی خلیل کهایتی نظر یه موقعی که یادآوری نیست لغوی کنگره. اون دلیل است من به پیداگری دکین بلام بر حال او اکثریتی اندامانی لجنه آماده کاری که ودبر تو. سبب بس شعاری کنگرش ایش بحثو زدال کراول سری مناقش کراوا. اختیار دراو بهر اندامی چی لجنه آمده کاری که شعار پیشنهاد که و پیشکش که او شعارانه همو ورجی راون همو دراون به سکرتاریتی لجنه آمده کار و قرار او همو یانکو که توا تایپ یانکا و لجلسه یکی بمزوانه که ده جیره لسر یان ساق بینه و منتها اوی که مهم تره یا قرار زودتر دیاری بکری ولی حتما ببرته و اوی که یک شعاری سرچی با کنگره دنا باقی شعار کنی دی که سپیردرا و با کمیسیون کن یعنی مثلا هر کمیسیونیک بوی هبه شعاریک با بابتکی خوی مثلا این مکل کمیسیونی روا فعالیت دکین شعارك دياري من كردوا بو او كوميسيونا او يكا باراستني روا ما في بي املاو او لاي خلطش كردستان يعني ما في كي سرشتي خلطش كردستان باراستني روا منظور لا
چکداری بونی خلق کردستان فعالیت و خباتی مسلحانه لرابط لگل زندانیانی سیاسی که هر مربوط به پاراستنی روال و چوارچیوی دایا شعاری او من هیه که زندانیانی سیاسی هر چیز وفرده به آزاد بکره برها اوان همو لحینی پیجنها دیدن منتها اوان بوشیوی دا بشکراون کاری اگل کومیسیونه کان شعاری مربوط به بابت که خواهن ده توانن پیجنها دکن خالی لوازی ام پروسه لچی عبین نار احمده و او اکا تاکو استعاتو من او تحرس کم که کلن کنگری کی لو بابتا کنگری که کنگری خلقی هر چهار پارتی کردستان بی ل دنیای واقعی دا خوی لخوی دا یعنی دتوانی کنگری کی باش بی دتوانی دستگوتی باشی لی بدست بی دتوانی نشام دا که خلقی کرد دوی او همو تفرقه دنیا خسنو لیک در خسنو زخت و زول لسر کردنی منتها هیش را پیداگری دکا لسر گیشن ما فی چاره نوسی خوی حتا استاش خبات دکا و خیلی که خوی رک دخد جاری که دی که بوی که هاو دنگ بی پشتیوانی یکتر بی لر کامل پرچکانی کردستان بپیل بانگواز و نیازکانی یکتر و پسیه دتوانی او کنگره اگر باو راسته ده و باو اراسته ده بروه کنگره اگه بیه که خزمتی گوره بکه با خلچ کردستان منتها خالی لوازی اوی که تو اشارت بیه کرد و منیش لزریانی بحثه کم ده کتم که دتوانی او خاله خالی ناکوگ بیه مورد یکی لو خالان بیه که اختلافی دتوانی همیشه لسر بیه اوی که ابهامک هیا کلن خوش باوریه که هیا با دولتانی داجیر کری کردستان یعنی او دولتانه که حتا ام دقا لهیچ جنایتیک دستیان نپارستوه دش با بیما فکردنی خلچی کردستان بلام او رو او بلاو بوتوا یا او جهتا بریو پیدا دره و کاری لسر دکره که گوه او دولتانه لرگای اشتیه و دکره لگلیان پیگ بی و اوان مفا رواکانی خلچ کردستان برسمیه دنست اما پیمانوانیه هر وقت توضیح میده دولت ترکیه و وضع کهیتی دولت سوریه است ظروفکی احوائی دنست خوی بگریت و قطعاً زودتر که مشکلی نبود نهسنامهی بخلچ کردستان سوریه نده است خیره همو موافقانی همو برسمیت دنسته جمهور اسلامی سالهای آخری که خلقی کردستان خرابترین وضعیت دا قرار داده و راده گره استا چه قومه ها مثلا و تومی اود روز به که گوه دا کریه ما رجای اشتیه و لگل او حکومتا بنتیجه گرین لبحث کانیان دا بداخوا و درده که حسیه ده کن که پروسی اشتیه ترچیه هیا بحسیه ده کن که ایران حسن روحانی هاتو تسرکار امیدوار بن یا هیوادار بن یا چاوروان بن بوی که بشکم او وانیکا سیاستی جمهوری اسلامی بگوره همو اول بیر ده بنا و که صالحای او حکومتا بوشی وید بخلص بسر خلق ده خریک حکومت دکا بوشی وید خریک خلق سرکود دکا اول بیر ده بنا و که هر یستی با صدان و هزاران فعالی سیاسی لازم نمکانی او رژیم ده لسختین شرایط داخلی کن بسر دبن او حکومت ها تاستیش انسانی شو رجیر نابود دکا اهدام دکا لناو دبا او همو ناحقیو تاوانی در حق بخلقی کردستان کرو نکر خلچ کردستان ایران لپرچکانی دی کش دست وانگ ناکات دریغی ناکات دی او خوش باوریو تو همو هیوایا لچورا هاتوه لچورا ترچاوی گرتوه
او نیگرانیه و او خالی ناکوکیه و به نظر من او خاله لوازیه که لو کنگری دا وعنی که همی دفتوانین بلین شتی چی سرچیه ده همو بحثیک دا دیتا گوره والله زور سپاس بوی و هاری احمد من پرسیاری کم نما و هاریان ما ماجدن که کاتی برنامه‌گیش من رول کوتاهیه گر خودتان مجالی که کرتا قصه ایتان هی لسر که ایگش تیخ صاحب است اگر من پیمان خوش رو بیستی منی سپاس یو دکم و قول دادم که هرکات شتیک پیویز بو با رای گشتی و با بینرانی تلویزیونی کاملا بگوتری حتما لسری وقتی خوی دا آمده بمن خدمتان دا بم و راستی و درست یکان و سوزان موازعی تک لکنگری نتوی دا گذاره عرستانی بکن و هوادارم بتوانین او کنگری باو عرستی دا ببین که مدی نظر معنی و بقازانجی خلچ کردستان زور سپاس بوی و هر احمد صالحی اندام کمیته ناوندی کومالا و هر و ها اندامی لیجنه آماده کاری بو کنگری نتوهی کرد کلم برنامه لگل من بون زور سپاس بله بینرانی خوشویست برنامه کانی تلویزیون کومالا بمشه و یا حتی نا کتایی برنامه کی تایبت با او کارانه که بو آماده کاری بو کنگری نتوهی کرد کرد که هر احمدی صالحی لگل من بو سپاس بوی ویش که تا استا هر برنامه بون تا دیداری کتر گاتی کشت.